دەوی کوشتتوکاڵەکانی قەزای پێنجێن ڕۆژانەبووە جگای رخسانی هەلی کار بۆ سەدان گەنج و خاونن خێزانی شارە جیاوازەکانی هەرێبی کوردستان. ئێستا کە وەرزی داچانی شوی و تەماتەیە. ڕێژەیەکی زۆر لەگەنج لە زەویێت کوشتتوکالەکانی پێنجێندابیندێت کە جگە لە شارەکانی یارێم گەنجان لە ڕۆژەڵاتی کوردستانیشەوە هاتوونەتە باشور بووە کارکردن. ساعتی ش نسەر کار. بۆ شوی چاندن تا سەعادی چوارەوانە نزیک چوارەدا نەکریاکاریین بس هەموو پێنجانە وە شووتیکردە کە بەشی هەموو عێراقیش بکات جوتیارەکانی پنجێن دەڵێن بەرهەمی شووتی و تەۆماتەمان توانای پرکردەوەی بازارەکانی عراق وێمی ئەیە بەڵام پێویستمان بە پشگیری حکوومەت هەیە لە دروستکردنی بازار بۆ ساکردنەوەی بەرهەمەکانمان ئەوویشتەنا با ڕێگریکرد دێت لە هاوردەکردنی هەمی دەرەی پارخۆم تەمااتەوە بیبەررم کردووە پارەی نەکردووە میێن ئەو نەم دەستکەوتۆ یاوم ممەەتۆ بە دووکانارەکانایڵ نایڵن لە حدودەکان و بەرگری ناکەن ەت هینی ئێمە شپاررە ناکات لەو کاتە کە پارەیەەکە ئەوان گریەوە ڕێگیری ناکەن.وەڵی ئەمان ڕێگیری کنن لەو کاات کە ئەو تەماەوە و شووتی کاڵکی ئێمە پێگات ڕێگیری نێت حدودەکان داخن. وکه مرزکان دایب خان قاینا کې شتي تربيت وس او لوکاته ارزقي امال په انجنه پارناکه دا وه حکومت هری مکه نیم د وزیر کښتو کار د وخت یو امبرهمانه من پیګه ور مرزکان به د خانو یارمچی من ب هیڅ و نه د حکومت خو قاینا او خین اثر خو مار کوتکرین وشتا کښتا کی بس او مرزمن به دغه وړو برهمانه کمن به زاین رو جوتیاران ظلم حکومت لکاته بدا ها کاریمان ناکات لە دابینکردنی پێینی کییاوی و پێداویستیەکانی تری کوشتتوکاڵ و ئاسانکاریمان بۆ ناکات لە دابینکردنی سوتەمەنی و کارەبا تا بەرهەمەکانمان بە کەمترین تێش و بەین نەبەر بارە دروستکردنی باززارڕی ناوخۆیا و کەرمان بێت لە ئێستاوە پلان بۆ کۆنتترۆلکردنی سنوورەکان لەگەڵ حکومەتی عراقی فراڵا دا بڕێژێت بۆ ئەوی بەرەمی دەرەی زیان بە بەرەمی ناوخۆی نەگەێنێتسەلاجم مییل کورساد نیوز پی